ترسێک هەموو نەک هەر هەرێمی کوردستان هەموو ناوچەکەی گرتەوە. COVID-19 was by far the biggest challenge to the health system. Oil prices have turned negative. بەڕاستی مەلاکان مەغدورن. کەسی خۆلپاتە من نەگرە Masroor Barzani. Masroor Barzani. Masroor Barzani. Who's the Chancellor of the Kurdistan Security Council. من مەسرور مەسعود مستەفا بارزانی بە خودای مەزن سوێند دەخۆم کە بە دڵسۆزییەوە پارێزگاری لە یەکیەتی گەل و خاکی کوردستانی عێراق بکەم و ڕێز لە یاسا ڕەچاوکراوەکان بگرم. من نامەوێ لە ئێستاوە بەڵێنی هیچ شتێ بکەم، چونکە دەمەوێ ئەو شتەی دەیکەین من بێمەوە پێتان بڵێم، بڵێم فەرموو ئەمەمان کرد، نەک دەیکەین. لای ئێمە هاوڵاتی میحوەری سەرەکی دەبێت و ئامانجی گەورەمان خزمەتکردنیانە بەبێ جیاوازی. I think today we are going to celebrate a miracle, your miracle. Your miracle. مەسرور بارزانی، سەرەکوەزیرانی کابینەی نوێی حکوومەتی هەرێمی کوردستان. ساڵانێکی زۆر وەکو ئەندازیارێکی بە ئەزموون و لەخۆبردوو سەرقاڵی بیناکردنی کۆشکی ئارامی و ئاسایشی هاوڵاتیانی کوردستان بوو. ئامانجی بوو کۆنترۆڵی هەموو مەترسیە جیاوازەکان بکات. لەلایەک مەترسیە دەرەکیەکان و لەلایەکی دیکەش ئەو مەترسیانەی لە نێوخۆی نیشتیمانەوە هێمنی و دڵنیایی هاوڵاتیانی دەکردە ئامانج. ئەو پێی وابوو تاوەکو گەرەنتی ئاسایش و ئارامییەکی تۆکمە و ڕیشە داکوتاو بۆ هاوڵاتیان فەراهەم نەکرێت، ئەستەمە خەڵکی کوردستان تامی ئاسوودەیی و ژیانێکی شکۆمەندانە بکەن. ئەو ئامانجانەشی لە ڕێگەی بونیادنان و پێکهێنانی ئەنجومەنی ئاسایشی کوردستان و دواتر بە دامەزراوەییکردنی ئەو دەزگا گرنگە بەدیهێنا. بە شێوەیەک کاتێک کە شەڕی داعش دەستی پێکرد، ئەم دامەزراوە نیشتیمانییە بە تەواوی ئامادە بوو بۆ پووچەڵکردنەوەی هەموو پلانە مەترسیدارەکانی داعش. من جەنابیانم بینیوە لە میانەی ئەم گرژی و تەنگانانەدا بەڕاستی تەنە لە کاتی شەڕی داعش ئەو کاتێک کە دەستی پێگرت زۆر کەس لەوانە هیوای لە دەستدا زۆر کەس ناومێد بوون ترسێک هەموو نەک هەر هەرمی کوردستانی بە هەموو ناوچەکەی گرتەوە ئەو کاتی بیرم دێ باش کە چۆن زوو جەنابیان بە هیوایەکی زۆرەوە بە بڕوا بەخۆبوون و بە جورئەتێکی زۆرەوە هاتە مەدان ئەنجومەنی ئاسایشی کردە ناوەندێک ناوەندێکی ئیدارەدانی جەنگی دژی داعش و ئەو جورئەتەش بەر هەموو کەسەک کەوت تر هەموو هاتنە پێش بۆ جەنگی دژی داعشەوە. هاوکات ڕۆڵێکی ستراتیژی گێڕا لە دروستکردنی هەماهەنگی لە نێوان هێزەکانی هاوپەیمانان و پێشمەرگەدا. لە کاتێکدا زۆربەی دامەزراوە ئەمنییەکانی حکومەتی عێراق لەو دەمەدا لە لێواری هەڵدێران و هەڵوەشانەوەدا بوون. ئەو ڕۆژانەی داعش وەکو بەهێزترین و مەترسیدارترین گروپی تیرۆرستی سێ شاری گەورە و 27 قەزا و 63 شارەدێ و سەدان گوندی لە ناوچە جیاوازەکانی عێراق داگیرکرد، لە ماوەیەکی کەمدا بوونە هەڕەشەیەکی جددی نەک تەنها لەسەر هەرێمی کوردستان، بەڵکو لەسەر تەواوی جیهانیش. مەسرور بارزانی کە ئەو دەم ڕاوێژکاری ئەنجومەنی ئاسایشی هەرێمی کوردستان بوو، لەم سەنگەرانەوە بە پشتیوانی پێشمەرگە و هێزی هاوپەیمانان شکستی بە پەلامار و هێرشەکانی داعش دەهێنا. ئەویش بەهۆی ئەو پلان و نەخشە سەربازیانەی. لە ئەنجوومەنی ئاسایشی کوردستانەوە دەردەکران و پشتیان بەستبوو بە ڕاسپاردە و ڕێنماییەکانی سەرۆک مەسعود بارزانی. لە وێ دەما کو زۆر تەنگاوی چێبوو، زۆر هێرشێن داعش bi hêz hatine Kurdistanê, Şingarê, li cihên dî gelek cih ketine destê wan da. Li wê demê yanî mezinbûna cenabê Serokwezîran Kak Mesrûr derkete pêş. Li wê demê me dît sîlahê destî da, cubeyê helgirtên sacorê û wekî pêşmergeyekî, wek fermandeyekî di nava tengavî û nava şerên giran da xwe li wê rê dît û me li nav wê rê da dîtin. Ev e hêz da me, moral da me, bawerî da me û pêşmerge jî û fermande jî han dan ku êdî çi rê nîne, çi rê li ber me nîne, tenha rêya berxwedanê ye. مەسرور بارزانی لە ژێر فەرماندەیی سەرۆک مەسعود بارزانیدا، جگە لەوەی شکستیان بە هێزی دڕندەی داعش هێنا، هاوکات بوونە هۆی ئەوەی کە ناوی پیرۆزی پێشمەرگە زیاتر بە جیهانی ببێت. سەرکردە گەورەکانی دونیا ناچار بوون بە شانازییەوە لە گوتارەکانیاندا ئاماژە بە ڕۆڵ و پێگەی پێشمەرگە بکەن لە پاراستنی ئاسایشی جیهاندا. Iraqi and Kurdish forces took a major step forward by recapturing the largest dam in Iraq. Pêşmerge. سەرۆک وەزیران بارزانی لە شەڕی ڕووبەڕووبوونەوەی داعشدا وەکو جەنگاوەرێکی خۆڕاگر هاوشانی پێشمەرگەی کوردستان جەنگا و پشوودرێژانە شەڕێکی گەورە و سەختی ڕووبەڕووبوونەوەی تیرۆرزمی جیهانی بەڕێوەبرد. هەموو ئەو ئامانجانەی کە بۆ پێشمەرگە دەستنیشان کرابوون، شوکر بۆ خوا هەر هەموویان ئێستا پێشمەرگە توانیان بیانگرن و بچنە ناویان. هەر ئەوەش وایکرد بە نوێنەرایەتی هەموو کوردستانییەک لە میدیا جیهانییەکاندا بە بایەخەوە باس لە ڕۆڵی کاریگەری بکرێت. Masroor Barzani, who is the Chancellor of the Kurdistan Security Council. Masroor Barzani. Masroor Barzani. National Security Council. Masroor Barzani. You'd like to see an independent Kurdistan. As a Kurd, I think that's the right of any nation to to be independent. یان ژیانی بندەستی هەڵدەبژێرین یان ژیانی سەربەستی و سەربەخۆیی. وەک ئەویندارێکی ڕێی نیشتیمان، مەسرور بارزانی پشتیوانێکی ڕەهای سەرۆک مەسعود بارزانی بوو لە سەرخستنی پرۆسەی ڕیفراندۆمی ساڵی 2017 دا کە تیایدا زۆرینەی خەڵکی کوردستان بەشداریان تێدا کرد و ئەو ڕاستیە مێژووییان دووپات کردەوە کە ئەگەر هەر کوردێکی جوامێر لە هەر سەردەم و ڕۆژگارێکدا سەرپشک بکەن، بژارەی سەربەخۆیی و دەوڵەتی کوردستان دەکاتە هەڵبژاردەی دڵخوازی خۆی. خەونێک هەمیشە بە زیندوویی دەمێنێتەوە و هیچ هێزێک ناتوانێ بەر لە هێنانەدی بگرێت. بەهۆی ئەو کەشە ئارامی کوردستان و لە باوەڕبوون بە بنەماکانی دیموکراسیەت، سەرباری بوونی چەندین قەیران و کێشەی سیاسی، لە سی ئەیلولی 2018 دا هەڵبژاردنی خولی پێنجەمی پەڕلەمانی کوردستان بە بەشداری سەرجەم هێزە سیاسیەکانی هەرێمی کوردستان بەڕێوەچوو. پارتی دیموکراتی کوردستان وەکو خاوەنی زۆرترین کورسی پەڕلەمان لەگەڵ هەریەکە لە یەکێتی نیشتیمانی کوردستان و بزوتنەوەی گۆڕان و چەند لایەنێکی دیکە حکومەتی هاوپەیمانیان پێکهێنا و دواتر وەکو متمانەیەک بە توانا و ئەزموونی بەهێزی لە ڕووبەڕووبوونەوەی ئەرکە سەختەکاندا، مەسرور بارزانی ڕاسپێردرا بۆ پێکهێنانی کابینەی نۆیەمی حکومەت. ڕۆژی دە ی تەمووزی 2019 لەلایەن پەڕلەمانی کوردستانەوە بە زۆرینەی دەنگ متمانەی پێدرا. من، مەسرور مەسعود مستەفا بارزانی، بە خودای مەزن سوێند دەخۆم کە بە دڵسۆزییەوە پارێزگاری لە یەکێتی گەل و خاکی کوردستانی عێراق بکەم و ڕێز لە یاسا ڕەچاوکراوەکان بگرم. مەسرور بارزانی بە دیدگایەکی ڕوون و کارنامەیەکی دەوڵەمەندەوە بۆ حوکمڕانییەکی تۆکمە، شانی دایە بەر ئەم بەرپرسیارێتیە سەختە. ئەوە لە کاتێکدا بوو بەهۆی گەمارۆی حکومەتی عێراق و بارودۆخی ئابووری و سیاسی و ئیداری ساڵانی ڕابردووەوە، حکومەتی هەرێمی کوردستان بڕی 32 ملیار دۆلار قەرزار بوو. سەرباری ئەنجامدانی کار و پڕۆژەی گرنگ لەلایەن کابینەکانی پێشووەوە، بەڵام کەڵەکەبوونی ژمارەیەکی زۆریش لە کێشە و قەیران و گیروگرفتی جیاوازی چارەسەرنەکراو کە بە هەمان قورسایی و لێکەوتەی خراپی ساڵانی پێشووتریەوە بەردەوام بوون، بارێکی گرانتریان خستە سەرشانی کابینەی نۆیەم. سەرۆک وەزیران بارزانی بەو متمانەی کە هەڵقوڵاوی هێز و ئیرادە و ئەزموونی بەڕێوەبردنی ئەرکە سەختەکان بووە، ئەو ئاڵنگارییە بەهێزەی قبوڵ کرد. بۆ یەکەمجار وەکو مۆدێلێکی نوێ لە ئەزموونی حوکمڕانی کوردستاندا، سەرۆکوەزیران بە دیدگای تایبەتی خۆیەوە بۆ حوکمڕانییەکی باش و سەرکەوتوو کە فەراهەمکردنی ژیانێکی شکۆمەندانە بۆ هاوڵاتیان لە کوردستانێکی بەهێزتردا بنەما و کرۆکی ئەو دیدگای پێکهێنابوو، ئەرکە نوێیەکەی دەستپێکرد. من پێشتریش باسم کردووە کە ئێمە حکومەتێکمان دەوێت خزمەتی خەڵکی هەرێمی کوردستان بکات، ئێمە پابەندبوونی خۆمان دووپات دەکەینەوە بۆ بونیادنانی کوردستانێکی بەهێزتر و حکومەتێک کە خزمەتی خەڵک بکات نەک بە پێچەوانەوە. یەک، دوو، سێ. ڕووبەڕووبوونەوەی شێوە جیاوازەکانی گەندەڵی هەنگاوی یەکەم بوو بۆ جێبەجێکردنی دیدگا تایبەتەکەی مەسرور بارزانی بۆ حوکمڕانی، چونکە دەیزانی کوردستانێکی بەهێزتر لە حوکمڕانییەکی خاڵی لە گەندەڵیدا بەرجەستە دەبێ. هەر بۆیە موکوڕتر لە شەڕی تیرۆر، شەڕی دژی شێوە جیاوازەکانی گەندەڵی لە کوردستاندا دەست پێ کرد. جەنابی دەگەڵ ئەوە بووە کە زەمینەی دروستبوونی گەندەڵی نەهێڵرێت، ئەو زەمینەیە دەبێ وای لێ بکرێت ئیتر گەندەڵی تێیدا نەڕوێت. زۆر خەڵک شایدی ئەوە دەدەن کە دوای دەستبەکاربوونی ئەم کابینەیە ئیتر زەمینەیەک ڕەخسا کە هەر هیچ نەبێت ئەو ترسە دروست بوو لای خەڵکێک دەست بۆ گەندەڵی نەبرێت تا حدێکی زۆر ڕێژەی گەندەڵی دابەزی. مێژوو تۆماری دەکات، سەرباری بەردەوامی ئەو قەیرانانەی لە ساڵانی پێشووی کابینەی نۆیەمەوە ژیانی خەڵکی کوردستانیان سەخت کردبوو، هاوکات ژمارەی قەیرانی قورستر و ئاڵۆزتر بەرۆکی ئەم کابینەیەی گرت، کە نەک بۆ قەوارەیەکی وەکو هەرێمی کوردستان سەخت بوو ڕووبەڕوویان ببێتەوە، بەڵکو بۆ بەشێک لەو وڵاتە زلهێزانەشی لەمێژە دەوڵەتن و خاوەنی دامەزراوەی بەهێز و جێگیر بوون، سەخت و تاقەتپڕوکێن بوون. هێشتا چەند مانگێک تەمەنی کابینەی نوێ تێنەپەڕیبوو، پەتای کۆرۆنا وەکو ئافاتێکی جیهانی سەری هەڵدا و هەموو جوڵە و چالاکییە ژیارییەکانی لە سەرتاسەری جیهاندا پەکخست. بە شێوەیەک قەیرانێکی ئابووری سەختی بەدوای خۆیدا هێنا و زۆر وڵاتیشی لە ئاستی هەڵدێرانی یەکجارەکی نزیک کردەوە. سەرۆک وەزیران بە خەمخۆری برایەکی گەورە هەموو هەوڵەکانی چڕ کردەوە بۆ ئەوەی کە کەرتی تەندروستی کوردستان بە خۆڕاگری لە بەردەم ئەو پەتا کوشندەیەدا بمێنێتەوە. سەرباری سەختی و لێکەوتە مەترسیدارەکانی پەتای کۆرۆنا، دواجار سەرۆک وەزیران بە پشتیوانی و متمانەی دڵسۆزان توانی کوردستان بە کەمترین زیانی مادی و گیانیەوە لەو پەتا کوشندەیە تێپەڕێنێت. As the, the news of COVID started to reach our ears, the uh, region of Kurdistan was extremely responsive, and immediately, in no time, uh, rules were applied and uh, restriction on the movement has been enforced. I would give like a big thank you to the leadership of the region of Kurdistan and uh, to His Excellency uh, the Prime Minister. U.S. crude futures uh, for oil have plunged to $0. Falling gas prices could have an indirect effect on a potential recession. Oil prices have turned negative. Price of U.S. oil goes negative. Was negative. یەکێک لە لێکەوتە مەترسیدارەکانی پەتای کۆرۆنا، دابەزینی نرخی نەوت بوو لە بازاڕە جیهانییەکاندا. بە شێوەیەک کەمترین ئاستی تۆمار کرد لە مێژووی خۆیدا و جیهان دۆخی لەو شێوەی بە خۆیەوە نەبینیبوو. دابەزینی نەوت لە کاتێکدا بوو حکوومەتی هەرێم وەکو گرنگترین سەرچاوە پشتی پێدەبەست بۆ دابینکردنی مووچەی فەرمانبەران، بەڵام کابینەی نۆیەم سەرباری ئەو دۆخە سەختە بە سەرکەوتوویی توانی شایستە داراییەکانی فەرمانبەران دابین بکات بەپێی ئەو داهاتەی لە بەردەستی بوو بەبێ پشت بەستن بە بژارەی پاشەکەوتکردن. بابەتی پاشەکەوتکردنی مووچە لە ساڵانی ڕابردوودا یەکێک بوو لەو کێشانەی بەرۆکی کابینەی نۆیەمی گرت و نەیارانی چاکسازی و ئەوانەشی چاویان بە دیدگای حوکمڕانی سەرۆکوەزیران هەڵنەدەهات و خوازیاری شکستی بوون، ئەو بابەتەیان بە ڕاست و چەپدا وەکو چەکێک بۆ موزایەدەکردن و بەلاڕێدابردنی ڕای گشتی بەکار دێنا. هەرچەندە ئەم کابینەیە هیچ ڕۆڵێکی لە دروستکردنی ئەو گرفتەدا نەبووە، بەڵام چارەسەرکردنیشی کردووەتە یەکێک لە کارە بنەڕەتییەکانی خۆی. سەرەڕای هەموو قەیرانەکان، جەنابی سەرۆکی حکوومەت خۆی دەبووە فریادڕەسی ئەوەی کە مووچەی مانگانە لە کاتی خۆیان جێبەجێ بکرێت. زۆر جار ئێمە هەموو لایەنەکان، وەزارەتەکان هیچ چارەسەرێکمان پێ ناما بۆ چارەسەرکردنی ئەو بابەتانە، خۆی دەهاتە سەر خەت و و بابەتەکان بە هەموو ئەو توانای کە خۆی هەیەی دەهاتە سەرخەت بۆ ئەوەی کە مووچەی مانگانەی فەرمانبەران چارەسەر بکرێ و توانیمانیش لە ماوەی ئەو چوار ساڵە ئەو پەیام و بەڵێنەی جەنابی سەرۆکی حکوومەت جێبەجێ بکەین. کۆرۆنا و قەیرانی دارایی هێشتا کاریگەری و لێکەوتەکانیان بەردەوام بوون، کەچی قەیرانی گۆڕانی کەشوهەوا وەکو دیاردەیەکی جیهانی لەبەردەم ئەم کابینەیەدا بووە ئاڵنگارییەکی دیکە. دیاردەی وشکەساڵی لە ساڵی 2021 و 2022 دا هەروا دروستبوونی لافاو لە ئەنجامی بارانی بەخوڕی کتوپڕدا وەکو دوو ئەنجامی دیاردەی گۆڕانی کەشوهەوا و گەرمبوونی زەوی، دوو قەیرانی سروشتی و کاریگەر بوون لەبەردەم کابینەی نۆیەمدا. سەرۆکوەزیران لە میانی بەسەرکردنەوەی زیانلێکەوتوانی لافاوە کتوپڕەکاندا، بە شێوەیەکی مەیدانی دەچووە نێو وردەکاری کێشەکان. جگە لە هاوسۆزی لەگەڵ قوربانیان و قەرەبووکردنەوەی زیانلێکەوتووان، هاوکات لایەنە پەیوەندیدارەکانیشی ڕاسپارد بۆی ڕێگە لەو دیاردە سروشتیە بگیرێ. لە ئەنجامدا هەوڵەکانیان لەسەر زەوی ڕەنگی دایەوە بەتایبەتی لە شاری هەولێر. ئەویش تۆمارنەکردنی هیچ ڕووداوێکی لافاو بوو لە وەرزی بارانبارینی ساڵی 2023 دا، سەرباری ئەوەی دوو هێندەی ساڵی ڕابردوو باران باری. خەلک تەلەفۆنمان لۆ دەهات شتەک دەیان گوت ئەو لافاوە دووبارە دەتێ ئێمەش دەترساین بەڕاستی یعنی ئەمن نەترسێن منداڵەکان دەترسێن دوایە الحمدلله یعنی حکوومەتی هەرێمی کوردستان ئەو پرۆژەی دروستکردی پاککەرەوەی مەزرایەکان و بەستەکان و ئەوگان هیچ شتێکی هاڕون دەست سەرڕای ئەوەی کە بارانەکەی ئەو سال زۆر زۆر زیاتری برێ پار و پێرار و زۆر زۆر سپاسی سەرۆکی حکوومەتی هەرێمی کوردستان دەکەین کە نەیهێشت کە ئەو لافاوە دووبارە ببیتەوە. بۆ ڕووبەڕووبوونەوەی وشکەساڵی و کەمبوونەوەی دەرامەتە ئاوییەکانیش، سەرۆکوەزیران پلانی دروستکردنی پۆند و بەنداوی مامناوەندی کردە باشترین بژارە. ئێستا ژمارەیەکی زۆر لە پڕۆژەی ئاودێری لە قۆناغی تەواوبووندان کە دەتوانن ئاسایشی ئاو بۆ نەوەکانی داهاتوو دابین بکەن. بۆ کابینەی نۆیەم تەنها سروشت قەیرانی نەخوڵقاند، بەڵکو چەندین قەیرانی دیکەش سەریان هەڵدا و ئەرکی کابینەکەیان سەختتر کرد. لەوانە چالاکبوونەوەی شانەکانی داعش و دروستکردنی مەترسی لەسەر ئەو ناوچانەی بۆشایی ئەمنییان تێدا بوو. پەلاماری چەکدارانی داعش بۆ سەر گوندی خدر جیجەی بناری چیای قەرەچوغ ڕووداوێکی لەیادنەکراوە دوای ئەوەی سێ برا شەهید دەبن لە ڕووبەڕووبوونەوەی هێرشی تیرۆرستانی داعشدا. سەرۆک وەزیران کە هەمیشە لەگەڵ خەمی هاوڵاتییەکانیدایە، دوای سەردانیکردنی ئەو خێزانە بریندارە و نیشاندانی هاوسۆزی بۆیان، هاوکات بەڵێنی بەردەوامبوونی دا لە ڕاوەدوونان و بە سزا گەیاندنی تیرۆرستان و پاراستنی هەموو بستێکی نیشتیمان. برینێ درم گەلە خۆرتە لارەی برایانم گەلە بە ئازارم هەر سێ برام لە تەنیشتە خۆم شەهید بوون بەس ئەمن هەر دەستم نەدەهاتە ئاخیر فیشەک شەڕم کرد. سەرۆک وەزیران بە پشتبەستن بە دیدگا و تێڕوانینە ستراتیژییەکانی بۆ بیناکردنی حوکمڕانییەکی مۆدێرن و کوردستانێکی بەهێزتر، لە هەمان کاتدا وەکو باوەڕێکی پتەوی خۆیشی هەمیشە لە نێو وردەکاری کێشەکانی خەڵکدا ئامادەیی هەبووە و پرۆژە و چارەسەرەکانیشی لە نێو هەناوی کێشەکانی خەڵکەوە هێز و وزەیان وەرگرتووە. مەسرور بارزانی ئاگاداری نیگەرانی جووتیاران بوو لە کاتی پێگەیشتنی بەروبوومە کشتوکاڵییەکانیاندا کاتێک ناچار دەبوون بەرهەمەکانیان لەناو ببەن وەکو نیشاندانی ناڕەزایی لە نەبوونی بازاڕدا. هەر بۆیە سەرۆکوەزیران خەمەکانی ئەوانی کردە پڕۆژە. دۆزینەوەی بازاڕ بۆ هەناردەکردنی بەروبوومی کشتوکاڵی جووتیارانی کردە خەمی سەرەکی خۆی و بۆ یەکەمجار مێژوو تۆماری کرد کە لە تەمەنی کابینەی نۆیەمدا بوو بە سەرکەوتوویی حکوومەتی هەرێمی کوردستان بەرهەمی کشتوکاڵی هەناردەی دەرەوە کرد. ئەمە یەکەم جارە کە ئەم دەرگایە بۆ خەڵکی کوردستان و بۆ جوتیاران دەکرێتەوە، مژدەیەکی گەورەیە بۆ خەڵکی کوردستان و ئەمە ئەبێتە سەرچاوەیەکی تری داهات، ئەبێتە بابەتێکی تر بۆ پێشخستنی کەرتی کشتوکاڵی. پرۆژەی ناردنە دەرەوەی بەرهەمە کشتوکاڵییەکان نەوەستاوە و بەردەوامە، لە داهاتوویەکی نزیکدا سەرجەم ئەو بەرهەمە کشتوکاڵیانەی دیکەش کە لە پێداویستی ناوخۆ زیادن هاوشێوەی هەنار ڕەوانەی بازاڕەکانی دەرەوە دەکرێن، چونکە گرنگیدان بە کەرتی کشتوکاڵ بەشێکە لە ستراتیژی کابینەی نۆیەم، ئەویش بە ئامانجی فرەچەشنکردنی داهات. بۆیەش لە سەرەتاوە من زۆر جەختم لەوە کردەوە کە ئەبێ ئێمە وەبەرهێنان لە کەرتی کشتوکاڵیدا بکەین، یارمەتی جوتیارەکانمان بدەین بۆ ئەوەی بتوانن ئەم سامانە نیشتیمانییە بە ئاستێک بگەینن کە ببێت بە خێر و بەرەکەت بۆ ئاوادانکردنەوەی وڵات و بۆ زیادکردنی داهاتی هەرێمی کوردستانیش. سەرۆک وەزیران بارزانی هەنگاو بە هەنگاو چاودێری کەرتی کشتوکاڵە لە کوردستاندا بە تایبەتی لە ڕووی دابینکردنی ژێرخانی گونجاو بۆ بەرهەمە کشتوکاڵیە ستراتیژیەکانی وەکو دانەوێڵە. لەو چوارچێوەیەدا دروستکردنی سایلۆ بۆ عەمبارکردن و هەڵگرتنی گەنمی جوتیاران هەنگاوێکی گرنگە بۆ گەشەپێدانی کەرتی کشتوکاڵ. بۆ مەبەستەش کابینەی نۆیەم لە زۆر شوێنی جیاوازا سایلۆی پێشکەوتووی دروست کرد، وەکو ئەم پڕۆژەی سایلۆیەی لە شاری کەلار بنیاد نرا. هاوکات سەرۆکوەزیران بە شێوەیەکی مەیدانی لە خەمی بەرهەم و خەرمانی جووتیاراندایە و هەمیشە لە نزیکەوە دەخوازێ ئاگاداری چۆنیەتی بەڕێوەچوونی کاروباری جووتیاران بێت. چ بکرێ باشتر دەبی بەرهەمەکەتان. خودای هاوکاری فەلاح برا کیمیا برا سەماندە سایلەکان باش بوو دەدرا فەلاحی ئێستا کە بدرێت پێ فەلاح زیاتر بەزاو قەوی لەسەر حەزی. سەرۆک وەزیران ئازاری سەرەگرتنی خانەنشینانیشی دەبینی کاتێک لە وەرگرتنی مووچەدا لە بەردەم بانکەکاندا گەرما و سەرما و ناڕەحەتیان دەچەشت. بۆ چارەسەرکردنی گرفتی وەستانی خانەنشینان لە بەردەم بانکەکاندا و بیناکردنی سیستمێکی بانکی پێشکەوتوو پڕۆژەی هەژماری منی ڕاگەیاند. پڕۆژەی هەژماری من لێرەوە دەست پێ دەکات، بەڵام هیوامان وایە لە ماوەی دوو ساڵدا بتوانین هەموو فەرمانبەرانی حکوومەت، هەموو مووچەخۆرانی حکوومەت بتوانن سوود لەو پڕۆژەیە وەربگرن کە بە شێوەیەکی ئەلکترۆنی بتوانن مامەڵە لەگەڵ سیستمی بانکی و وەرگرتنی مووچە و بەکارهێنانی مووچەکانیان بکەن بۆ ئەو خزمەتگوزاریانەی کە بانک پێشکەشیان دەکات. دوای کۆتایی هاتنی ئەم پڕۆژە ستراتیژییە، ئیدی دووبارەبوونەوەی ئەم دیمەنانە کۆتاییان دێت و خانەنشینان و سەرجەم مووچەخۆران لە داهاتوویەکی نزیکدا دەتوانن بە شێوازێکی پێشکەوتوو لە رێگەی ئامێری ATM ەوە مووچەکانیان وەربگرن. کابینەی نۆیەم پێیوایە وەرگرتنی شایستە داراییەکان بە شێوازێکی شکۆمەندانە مافێکی بێمنەتانەی هەموو مووچەخۆرانە. پێم وایە ئەم پرۆسەیە هەم هاوکاری هاوڵاتیان دەکا، هەم لە ڕووی چاکسازییەوە هاوکاری حکوومەت دەکا، هەم لە ڕووی چاودێری نێودەوڵەتیشەوە دەکرێ کوردستان بچێتە ئاستێکی زۆر بەرزتر لەوەی کە مامەلە لەگەڵ پارەی کاش دەکرێ ئەمڕۆ. سەرۆکوەزیران فرمێسکی ئەو خێزانانەشی لەیاد نەکرد کە کەسوکاریان لە ڕووداوەکانی هاتووچۆدا دەبوونە قوربانی. هەر بۆیە تیمی کابینەکەی ڕاسپارد کار بکەن بۆ بنیادنانی ژێرخانی ڕێگاوبان بۆ بەستنەوەی هەموو شار و شارۆچکەکانی هەرێمی کوردستان پێکەوە. چەندین ڕێگاوبان و شەقامی نوێ و ئۆتۆبان دروستکران لە پێناو کەمکردنەوەی ڕووداوەکانی هاتوچۆدا. ئێرە ڕێگای هەولێر دهۆکە، یەکێکە لە پڕۆژە گرنگەکانی حکوومەتی هەرێمی کوردستان. پێشتر ئەم ڕێگایە بە ڕێگەی مەرگ ناوی دەبرا. ساڵانە لەم ڕێگایە سەدان کەس دەبوونە قوربانی. بەڵام لە دوای دووسایدکردن و گەشەپێدانی ئەم ڕێگایە ڕێژەی ڕووداوەکانی هاتوچۆ بەرچاو کەمی کردووە. بەرین و کە ئەم نزیکیە دو ساعت و نیڤۆ سێ ساعتام گەهشتین ڕێک ئێکسۆیدی بوو سیارێن بۆل هەرگل دڤێ ڕێکی هات و چوت کرد گەلەک ڕێک نەخۆش بوو نوکە دەم بۆ ماوەی ساعتێک و 40 دقیقە ساعتێک و 5 دقیقە ئەم گەین هەولێران هەولێرێ گەین دووکێ. لە ماوەی چوار ساڵی تەمەنی کابینەی نۆدا زۆرترین خەرجی بۆ بواری ڕێگاوبان و دووسایدکردنی ڕێگا سەرەکیەکانی نێوان شارەکان خەرج کراوە. هاوکات هەر لەم چوار ساڵەی تەمەنی کابینەی نۆیەمدا سەدان کیلۆمەتر شەقامی نوێ لە هەرێمی کوردستان دروستکراون. هەوڵەکان بەردەوامن و چەندین پڕۆژەی دیکەش لە بواری جێبەجێکردندان. خۆ ئەگەر هاوبەشە سیاسییەکانی کابینەی نۆ هاوکار بن و دوور لە بەرژەوەندی تەسکی حزبایەتی مامەڵە بکەن، ڕێگاوبانی هەموو شار و شارۆچکەکانی کوردستان بەبێ جیاوازی دەبنە دووساید و ڕێگای مۆدێرن، داهاتووش وەڵامی زۆر پرسیار لەو بارەیەوە دەدەنەوە. با ڕێگە بدەن من بێم ئەو خزمەتەی دەتوانم لێرە بیکەم لە سلەیمانی بیکەم بزانم بە چاوان خزمەتی سلەیمانی ناکەم من دەمەوێت خزمەتی سلەیمانی بکەم دەمەوێت خزمەتی هەڵەبجە بکەم دەمەوێت خزمەتی گەرمیان بکەم دەمەوێت خزمەتی ڕاپەڕین بکەم دەمەوێت خزمەتی هەموو ناوچەکانی کوردستان بەبێ فەرق و جیاوازی بەڵام ئەبێ یارمەتیم بدەن ئەگەر یارمەتیشم نەدەن بە هیچ نەبێ ڕێگریم لێ نەکەن. سەرۆک وەزیران کابینەکەی بە حکومەتی هاوڵاتی پێناسە کردووە، ئەوەشی بە کردار سەلماندووە، لەو پێناوەشدا هەمیشە هەوڵی داوە ڕاستەوخۆ گوێ لە داخوازی و بۆچوونەکانیان بگرێت و ژیانی ئەوان بکاتە کرۆکی پڕۆژە و کارە ستراتیژییەکانی حکومەت. ئەو بابەتە لای مەسرور بارزانی ستراتیژە و دوور لە نمایش و پڕوپاگەندەی سیاسی لە ماوەی چوار ساڵی ڕابردوودا پەیڕەوی کردووە. گەلە غەدرا زاخۆ هاتیە کرنێ. داخوازیا مە ئەوە یا خەلکێ زاخۆ جەنابێ تە پشتەڤانیەکا باش ل زاخۆ بکەت و ئیدارا سەربەخۆ وان ژی. من نامەوێت لە ئێستاوە بەڵێنی هیچ شتێ بکەم چکە دەمەوێ ئەو شتەی دەیکەین من بێمەوە پێتان بڵێم بڵێم فەرموو ئەمەمان کرد نەک دەیکەین. پشتی دەست بکاربوونا کابینا نەهیا بەڕێز مەسرور بارزانی ئێک ژ برایان هەرە گرنگ ئەبوو بکرنا زاخ وەکو ئیدارەیەکا سەربەخۆ و ئەس وەکو خەلکی زاخ و پێشتر من ئەو وێرەکی نەبیە پەیوەندیێ بکەسانێن دەرڤەی زاخ بکوم بێژم وان وەرن سەردانا زاخ بکن لێ نهادا بشانازی ڤە بە بڕیارا جەنابێ سەرۆکی حکوومەتە هەرێما کوردستانێ bi سەربەخۆکردنا ئیدارا زاخۆ و ئەو گهۆرینە li زاخۆ ڕووی دەم شانازی ڤە دبێژم وەرن سەردانا زاخۆ بکەن و گهۆرینێ ببینن. ئامادەبووانی هێژا، ئیدارەی سەربەخۆی سۆرانتان لێ پیرۆز بێت. مەسرور بارزانی لە یەکەم ڕۆژی دەستبەکاربوونیەوە وەکو سەرۆکوەزیران، پەیمانی دا بەبێ جیاوازی و بەیەک ماوە لە نێوان سەرجەم شار و شارۆچکە و ناوچە جیاوازەکانی هەرێمی کوردستان بوەستێت. لای ئێمە هاوڵاتی میحوەری سەرەکی دەبێت و ئامانجی گەورەمان خزمەتکردنیانە بەبێ جیاوازی. زۆر جار بارودۆخی سیاسی هاوکاری سەرەک وەزیران نەبووە لەوەی بە هەمان قورسایی لە هەندێ شوێن پڕۆژەکانی حکومەت جێبەجێ بکرێن، تەنانەت لە هەندێ وێستگەدا بەشێک لە هاوبەشە سەرەکییەکانی کابینەی نۆ هاوڕێی نیوەڕێ بوون و پەکخستنی کارەکانی حکومەتیان وەکو کارتێکی سیاسی بەکارهێناوە. لەگەڵ ئەوەشدا سەرۆکوەزیران لەگەڵ چارەسەرکردنی هەموو کێشە سیاسییەکاندا بووە لەگەڵ هاوبەشەکانیدا لە حکومەت، بەڵام باوەڕی بەهێزیشی بەوە هەیە کە چارەسەرەکان دەبێ لەسەر بنەمای پێدراوە سیاسییەکان بن بۆوەی کە لە ڕیشەوە چارەسەر بکرێن نەک بە هێورکردنەوەی کاتی و موجامەلەکردنی سیاسی و ڕێککەوتنی ئابووری ژێربەژێر. کوردستانێکی بەێستر بە بڕوای ئەو بوێرییەکی لەو شێوەی دەوێ کە ڕاشکاوانە پەنجە بخرێتە سەر برینەکان لە جیاتی پەردەپۆشکردن و شاردنەوەیان بە ڕووپۆشی جیاواز بۆ ئەوەی کە حکومەت لە زاخۆوە تا خانەقین هەمان قورسایی و سەنگی هەبێت ئەگەر باجەکەی هەرچێکیش بێت. جەنابی لەو بڕوایە داوە لە کوردستان مجاملە هیچ شتێکی چارەسەر نەکردووە بەڵکو کێشەکانی قوڵتر کردووە چونکە کاتێک کێشەیەک هەبێت دەبی کێشەکە بە ڕاشکاوانە باز بکرێت بیر و بۆچوونی هەردوولا باز بکرێت بەڵام دایمە مجاملە پەردەپۆشی کێشەکانی کردووە مجاملە بۆ تا هۆی دواخستنی کێشەکان. کە ئەڕۆم بۆ شوێنێک یارمەتیم ئەوێ بە جدی وەرم ناگرن لەبەر ئەوەیە کە من گەنجم یا ئافرەتم نازانم. ئافرەتان لە دیدی سەرۆکوەزیران بارزانی هێزێکی گەورەی گەشەپێدانی کۆمەڵگەن. هەوڵدان بۆ دەستەبەرکردنی ماف و ژیانێکی شایستە بۆیان ڕووبەرێکی گەورەی لە کارنامە و دیدگای سەرەکوەزیران پێکهێناوە. بە شێوەیەک پێیوایە دەبێ ڕۆڵی ئافرەت و پیاو ڕۆڵێکی یەکسان و تەواوکاری یەکتر بن، ئەویش بە ڕەخساندنی دەرفەتی گونجاو لە ڕووی یاسایی و کۆمەڵایەتیەوە بۆ ئافرەتان، بۆ ئەوەی کە هاوشانی پیاوان هەم ڕۆڵیان هەبێ لە کایە گرنگەکانی کۆمەڵگەدا، هەم پشکیشیان هەبێ لە مافە دەستەبەرکراوەکاندا. پشتیوانی نەگۆڕی خۆمان بۆ مافەکانی ئافرەتان و ڕۆڵی کارا و چالاکیان لە هەموو بوارەکانی ژیان و کۆمەڵگە و بەتایبەتی لە نێو دامەزراوەکانی حکومەتدا دووپات دەکەینەوە. گەنجان لە دیدگای سەرۆکوەزیراندا پێگەیەکی بەهێز و گرنگیان هەیە. بەشێک لە کارنامەی کابینەی نۆیەم بایەخدان بوو بە توێژی گەنجان. بە شێوەیەک هەم بتوانرێ هەلی هێنانەدی خەونەکانیان بۆ بڕەخسێنرێ، هەم وەکو بەشێکی زیندووی کۆمەڵگە سوود لە توانا و دونیابینییەکانیان وەربگیرێت. دروستکردنی توانای ئینسان لە دروستکردنی باڵاخانە و هەموو شتێکی تر گرنگترە. ئێرە شاری سلیمانییە. سەرۆک وەزیران لە سەردانێکیدا بۆ پایتەختی ڕۆشنبیری یەکێک لە ناوەندە گرنگەکانی گەنجان بەسەرەکاتەوە. ئەم گەنجانە هەمویان خەونێکی هاوبەش بۆ ئایندە لێرە کۆی کردوونەتەوە. سەرۆک وەزیران کە هەمیشە وەکو سەرمایەیەکی نیشتیمانی لە گەنجان دەڕوانێ، لەگەڵیاندا دادەنیشێت و لە نزیکەوە گوێ لە خەم و داخوازی و کێشەکانیان دەگرێت. ئەڵێ بیرۆکە ئاسانە بەس جێبەجێکردنی بیرۆکە بۆ بزنسێکی سەرکەوتوو زۆر زۆر زەحمەتە. ئەو هێزی کارە نادۆزینەوانەیە کە بەسیتترین ئەپلیکەیشنەکانیش بەکار بێنێ یا. ئەو پڕۆژانەی کە هەیانە هەمووی سوودی بۆ کۆمەڵگا هەیە لەبەرئەوەی کە تەبعەن دوای ئەو کاتە پشت نابەستن مەسەلەن بە. گەنجەکان کە هاتن زۆر بە حوڕی کێشەکانیان باس کرد ئینجا لە دوای ئەوەشا لەگەڵ یەکێک لە کارسازەکان تێنسی کرد کە سادەییەکی پێوە دیار بوو تێکەڵاوییەکی کرد لەگەڵ ئەو گەنجانەوە پیشانیا من بەڕاستی لێرەم بۆ ئەوەی کە گوێ لە ئێوە بگرم یەکێک لە کارسازەکان ئەوەی باس کرد کە پڕۆژەکان زۆر بە زەحمەتی تۆمارەکرێن، لە دوای ئەوەوە دەستیان کرد بە گۆڕینی پرۆسێسی تۆمارکردنی بزنس، ئەمە زۆر زۆر شتێکی باش بوو و نەتیجەکەشی لە دواییا دیار بوو. کارنامە و دیدگای سەرۆکوەزیران دەوڵەمەندە بەو پڕۆژانەی دەرگای ئاسۆیەکی گەش بۆ گەنجان دەخاتە سەر پشت. هەر بۆیە هەموو کارئاسانییەکی بۆ وەبەرهێنە نێوخۆیی و بیانییەکان دەستەبەر کردووە، بەتایبەتی بۆ ئەو پڕۆژانەی هەلی کار بۆ گەنجان دەڕەخسێنن. ئەمە کارگەیەکی دروستکردنی ئاسنە لە هەرێمی کوردستان. یەکێکە لەو دەیان پڕۆژە پیشەسازییە نێوخۆیانەی لە ئەنجامی دیدگای سەرۆک وەزیران بۆ پاڵپشتیکردنی بەرهەمی ناوخۆ لەدایک بووە. کارگەکە توانیویەتی سەدان هەلی کار بۆ گەنجانی ئەو ناوچەیە دەستەبەر بکات. پلانی سەرۆکی حکومەت کردنەوەی دەیان پڕۆژەی لەو شێوەیەیە لە ناوچە جیاوازەکانی کوردستان بۆ ڕەخساندنی هەلی کار بۆ هەموو ئەو گەنجانەی کە توانای کارکردنیان هەیە، هەروەها بۆ ڕێگەگرتن لە چوونە دەرەوەی سەرمایەی ناوخۆ بۆ دەرەوە. کاروانەکە دەستی پێکردووە و پێناچێ لە هیچ وێستگەیەکا بوەستێت. لە لایەکی دیکەوە بۆ یەکەمجار ئەنستیتوتی داهێنان و نوێگەری کوردستان لەسەر ڕاسپاردەی سەرۆکوەزیران دروستکرا. کە ئامانجی پاڵپشتیکردنی هەموو ئەو کەسانەیە کە پڕۆژە و بیرۆکەی داهێنەرانەیان هەیە. ئەم دامەزراوە حکومییە گرنگە دەبێتە وێستگەیەکی جیاواز بۆ پشتیوانیکردن و جێبەجێکردنی پڕۆژە و بیرۆکە تایبەتەکانی گەنجان. هەمیشە یەکێک لە ئامانجە سەرەکیەکانم دۆزینەوەی ڕێگە و دەرفەت بووە لەبەردەم بەهرە و تواناکانی هاونیشتیمانیان بەتایبەتی گەنجەکانمان. بەرهەم و دەستکەوتەکانی ئەم ئەنستیتیۆتە یەکێکە لە ئامانجەکانی حکومەتی هەرێمی کوردستان، بۆ خودی خۆشم شتێکی زۆر تایبەتە و هەمیشە هەبوونی ناوەندێکی وا ئاواتم بووە. لە چوار ساڵی تەمەنی کابینەی نۆیەمدا، جگە لەوەی قەیرانەکان زۆر و فرەچەشن بوون و ئەرکی حکومەت و جێبەجێکردنی کارنامەکەیان سەخت و دژوار کرد، هاوکات لە چەندین وێستگەی جیاوازیشدا مەترسی و ئاڵنگاری جددیش لەسەر خودی قەوارەی دەستووری هەرێمی کوردستان هەبووە، بەڵام سەرۆکوەزیران بە خۆڕاگری و ئەزموونی بەهێزی لە ئیدارەدانی کێشەکان و سازش نەکردن لەسەر مافە دەستوورییەکانی خەڵکی کوردستان توانی ڕێگە بگرێ لە هەموو هەوڵە دەرەکی و ناوخۆیەکان بۆ دوولەتکردن و لاوازکردنی هەرێمی کوردستان. کابینەی نۆیەم بە سەرۆکایەتی مەسرور بارزانی نەک توانی شەوەزەنگی قەیرانە زۆر و زەوەندەکان تێپەڕێنێت، بەڵکو لە هەناوی ئەو قەیرانانەشەوە چەندین دەستکەوتی گرنگ و کاریگەری بۆ هاوڵاتیان فەراهەم کرد. سەرباری بەردەوامی قەیرانی ئابوری و نەناردنی شایستە داراییەکانی هەرێمی کوردستان لەلایەن حکومەتی ناوەندییەوە، بەڵام کابینەی نۆیەم ئامادە نەبوو باری شانی نەوەکانی داهاتوو قورس بکات بە پشتبەستن بە بژارەی قەرزی نوێ. لەوەش گرنگتر توانی ڕێژەیەکی بەرچاو قەرزی کابینەکانی پێش خۆی بداتەوە. لەم کابینەدا توانیمان قۆناغی سەختی بێداهاتی بە بێ قەرزکردن تێپەڕێنین. بۆیە نەک تەنیا هیچ قەرزێکمان نەکرد و بارگرانی و بەرپرسیارەتیمان بۆ نەوەکانی داهاتوو دروست نەکرد، بەڵکو قەرزەکانی حکوومەتیشمان کەم کردەوە. کابینەی نۆ تەرکیزی لەسەرەوە بوو کە سەرەڕای هەموو قەیرانانی کە دێتە پێشمان نابێت بیر لە چارەسەری قەرزی دەرەکی بکەین بۆ چارەسەرکردنی ئەو قەیرانانی کە هاتووتە پێشمان. لایەکی تر ستراتیجیەتی دووەممانەوە بوو ئەو قەرزانەی کە لەسەر حکوومەتی هەرێم کەڵەکە بوونە پلانێک دابنێین بەپێی داهاتی بەردەستمان ملیارێک و 834 میلیۆن دۆلار لەو قەرزانە بدەینەوە. لەلایەکی تریشەوە ستراتیجیەتی سێیەمی سەرۆکی حکومەتەوە بوو کە بیر لەوە بکەینەوە کارئاسانی و بارسوکی بۆ هاوڵاتیان دروست بکەین ئەو قەرزانەی کە حکوومەت لە لای هاوڵاتیان هەیە کە کەڵەکە بووە بە بەرنمەیەکی داڕێژراو بە چەند قۆناغ و چەند وێزگەیەک ئێمە هەوڵماندا لەو قەرزانە خۆشبین. لەگەڵ دەستبەکاربوونی مەسرور بارزانی وەکو سەرۆکوەزیرانی کابینەی نۆ، زۆر لایەن چاوەڕوانیان دەکرد پەیوەندییەکانی هەولێر و بەغدا بەرەو ئاڵۆزی و کەشێکی خراپتر بڕۆن. بەڵام بە پێچەوانەوە، نەک هاوکێشەی پەیوەندییەکان خراپتر نەبوون، بەڵکو بۆ یەکەمجار لە دوای عێراقی نوێ پەیوەندییەکانی نێوان هەولێر و بەغدا ڕەهەندێکی یاسایی و دەستووری وەرگرت. دوایین ڕێککەوتنی هەولێر و بەغدا نیشاندەری ئەو ڕاستیە بوون کە مەسرور بارزانی توانی پەیوەندی نێوان هەولێر و بەغدا لەسەر بنەمایەکی یاسایی و دەستوری جێگیر بکات دوور لە پەیوەندی شەخسی و تایبەتی کە پێشتر ڕۆڵیان هەبوو لە دانوساندنەکاندا. بۆ یەکەمجاریش بوو پێشوازی سەرۆکوەزیرانی عێراق لە سەرۆکوەزیرانی هەرێمی کوردستان لە کاتی واژووکردنی ڕێککەوتننامەکەدا ئەو ڕوخسارە فەرمیەی هەبێ کە لە هەموو سیستمێکی فیدراڵی ڕاستەقینەدا ئامادەیی هەیە. كل الترحيب بالسيد رئيس حكومة إقليم كردستان الأخ العزيز أستاذ مسرور البرزاني هذا الاتفاق يؤكد الرغبة الجادة والصادقة من قبل الحكومة الاتحادية وحكومة إقليم كردستان لمواجهة كل المشاكل والمعوقات التي ورثناها منذ سنوات وأجلت ولم نصل فيها إلى حلول. Great pleasure to, to welcome uh, Prime Minister Barzani. I think you and I لە ڕووی نێودەوڵەتیشەوە سەرۆکوەزیران توانی چاوی زۆربەی وڵاتە زلهێزەکان بهێنێتەوە سەر هەرێمی کوردستان. هاوکات سەرۆکوەزیران وەکو سەرکردەیەکی بەهێز لە ڕۆژهەڵاتی نێوەڕاستدا لە زۆربەی کۆنفرانسە نێودەوڵەتییە گرنگ و کاریگەرەکاندا بانگێشت کراوە و ئامادەیی بەهێزی هەبوو. پاسەوانانی شەڕەف سڵای فەرماندە سڵا بکە. I think today we are going to celebrate a miracle, your miracle, your miracle. سەرۆک وەزیران بارزانی کار و پڕۆژەی گرنگی خستووەتە سەر پێ و هێشتا کاری گرنگتری لە پێشە. هەر بۆیە زێدەڕۆیی نییە ئەگەر بڵێین کابینەی نۆیەم کابینەی خۆڕاگری و نەچەمان بوو لە بەردەم شازریانی قەیرانە جیاوازەکاندا. لێرەدا جێی خۆیەتی من سپاسێکی بێ پایانی هەموو هاوڵاتیانی کوردستان بکەم بۆ خۆڕاگری و پشوودرێژیان کە لەگەڵمان مانەوە، تەحەمولی ئەم وەزع ناخۆش و دژوارەیان کرد و متمانەیان بە حکومەتی خۆیان بەردەوام بوو و لەدەستیان نەدا. سەرباری ئەو هەموو قەیران و مەترسیانە، هێشتا ئاسۆ گەش و ڕووناک دەرەکەوێ بۆ کوردستانێکی بەهێزتر، چونکە بە بڕوای ئەو، کوردستانێکی بەهێزتر ئامانجێکە پێویستی بە پلانی ورد و کارکردنی بەردەوام هەیە. دڵنیاشم کە داهاتووی کوردستان زۆر زۆر ڕووناکترە، باشترە و بەرنامەشمان هەیە کە ئێمە دەتوانین چۆن وەزی خۆمان باشتر بکەین. کوردستانێکی بەهێزتر تەنها خەون نییە، بەڵکو پڕۆژەیەکی ستراتیژییە و هەنگاو بە هەنگاو بینا دەکرێت. ئەوەی من دەیبینم داهاتوویەکی زۆر گەشە بۆ کوردستان.